باس لەوە ئەکەین چەند ڕۆژێکمان ماوە بۆی کە بچینە ساڵی نوێوە، چۆن ساڵی نوێ بکەینە دەرفەتێک بۆ بەدیهێنانی خەون و ئامانجەکانمان، ئەگەر خەونێکمان هەبووبێت لە ساڵی 2022 نەهاتبێتە دی، ئاخۆ ئێمە ئەبێت ئەو خەونەمان، ئەو ئامانجەمان بگۆڕین لەبەرئەوەی نەهاتۆتە دی یاخود نەخێر ئەبێ هەوڵی جدی بۆ بەین بۆ ئەوەی لە ساڵی نوێ بە شێوازێکی تر بۆ نموونە کاری بۆ بکەین و بیهێنینە دی. بۆ ئەم بابەتە پێویستمان بە چییە؟ چەندە گرنگە پلانێکی ورد دانێین بۆ بەدیهێنانی خەون و ئامانجەکەمان، هەروەها گەشبینانە بڕوانینە ساڵی نوێ، ڕەنگە زۆر کات هەمیشە بڵێین ساڵی پار باشتر بووە لە چاو ساڵی نوێ کە هێشتا نەچوینەتە ناو ساڵی نوێ، بۆچی بەم شێوازە بیرکەینەوە؟ ئەم شێوازی بیرکردنەوانە تا چەند کاریگەریی بێ لەسەر ئەوەی کە تۆ نەگەیت بە خەون و خولیاکانت؟ ئەم بابەتە و کۆمەڵێک بابەتی تر لەسەر بەدیهێنانی خەون و ئامانج لە ساڵی نوێ گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز عەدنان ساڵی کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین لە ستۆدیۆ لەگەڵمانە ئێستا. کاک عەدنان سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. بەخێر بێی مامۆستا سڵاو لە زۆر بەڕێزتان. بەخێر بێی. بەینتان باش و بەیانی بینەرانی بەڕێز باش. زۆر سوپاس بۆ تۆ بەخێر بێی سەرچاو. کاک عەدنان دەستپێکی گفتوگۆکەمان با لەوەوە دەست پێ بکەین چۆن بڕوانینە ساڵی نوێ؟ ئەبێت بەو شێوازە بیرکەینەوە بڵێین ساڵی پارمان باشترە بێت لە ساڵی نوێ کە هێشتا هەنگاومان نەناوەتە نێو ساڵی نوێوە؟ وەڵا جەنابت زۆر جوان داخل بوویت و زۆر جوانیش لە پێشەکی بەرنامەکەیا ئاماژەتان پێ کرد هەر وەکو ساڵی نوێ و بەرنامەی ڕۆژێکی نوێ خۆ ئەبێ ئێمە شتێکی نوێ بڵێین ناکرێ ئەو شتە سواوە دووبارانە بڵێینەوە کە لە ڕابردووا زۆر بەر گوێمان کەوتووە ئەوەی کە مامەڵە لەگەڵ نوێیا ئەکا و ئەوەی مامەڵە لەگەڵ کۆنا ئەکا و ئەوانەمان کە مامەڵە لەگەڵ ئەوەیا کەین هەمیشە ئەو پەندە کوردی کە جەنابتان فەرمووتان ساڵ بە ساڵ خۆزگەم بە پار دوو ڕەهەندی هەیە. لە ناو ڕەهەندی ڕابردوو و مێژوودا هەمیشە خۆشی زیاتر بەدی ئەکەی، ئێش و ئازار و عەزاب و ناخۆشیت لە بیر کردووە. لە ڕەهەندی هەنووکە و ئێستاییدا هەمیشە لە ناو ئازارا ئەژیت و خۆشیەکان کەمتر بەدی ئەکەی. چونکە ئەوەندەی ئێستە ئێمە لە ناو واقعی ئێستەمانا و ژیانی ڕۆژانی ئێستەمانە زیاتر درک بە ئازارەکان ئەکەین و لە ناو ڕابردوودا زیاتر درک بە خۆشیەکان ئەکەین و ئەیگێڕینەوە و ئومێدمان هەیە و چونکە لە ئازارەکە دەرباز بووینە لەبەر لە ناو ساڵی نوێ و ساڵەیەکە وەکو ساڵانی تر هەر ڕۆژ و مانگ و هەر کات و هەر چرکەسات و هەر خۆر هەڵدێ و هەر ڕۆژە و هەر شەوە ئەوەی کە مامەڵە لەگەڵ نوێ و لەگەڵ گۆڕانکاریەکان ئەکا ئەوە خۆمانین. ئەوە خۆمانین نەمانتوانیوە لەگەڵ گۆڕانکاریەکانا بگۆڕێین، لەگەڵ ژیان هەنگاو بنێین، گەشبین بین، ئاسوودەیی دەسەبەر بکەین، دێین گێچەڵ و شەڕەکە بە ساڵی نوێ ئەکەین، لەبەرئەوەی لێین ساڵی نوێ هیچی پێ نییە بۆ ئێمە، ئەوە خۆمانین لە ئەم شوێنی خۆمانین. پاڵنەرانە چین کە وا ئەوە. وامان لێکا وا بیرکەینەوە؟ ئەوە ئەوە خۆمانین نەمانتوانیوە هەنگاوی گۆڕانکاری بنێین لەگەڵ زەمەنا هەنگاو هەڵنێین کاتێک کە ئیمە لە شوێنی خۆمان هەر سوڕاینەوە و هەر هەنگاومان نەنا و هەنگاوەکانمان هەر لە شوێنی خۆمان بوون هەر ئەوە بەدیەکەین کە کە لە پێشتر لەگەڵیا بووینە بۆیە ئەبێ ئیمە قابیلی گۆڕانکاری بین لەگەڵ گۆڕانکارێکانا بگۆڕێین لەوەیە ڕووبەڕووی ئەو پرسیارە ببینەوە لەگەڵ گۆڕانکارێکانا چۆن بگۆڕێین ئەمانبەنەوە بۆ لای ئەو پەندە کوردی ئایا لە کوێ باهات لەوێ شەم کەین نەخێر لە هەموو شوێنێکا با خۆمان بین، لە هەموو شوێنێکا با پێناسەی خۆمان ون نەکەین، شوناسی خۆمان ون نەکەین، خۆمان بین بە ڕاستەقینە، منەکان و خۆمانەکان هەموومان خۆمانە و منی ڕاستەقینە بین، بەڵام مامەڵە لەگەڵ ئەو واقیعەیا بکەین، مامەڵە لەگەڵ ئەو ڕۆژگارەیا بکەین، لەگەڵ دەسەبەری بەختەوەرەکانی ڕۆژگارا بکەین، ئەوە خۆمانین. بە دەستی خۆمان. بۆ نموونە شاعیر لە پێشەکیشا باسی پەشێومان کرد. پەشێو لە بەتی لە بتی شکاوە ئەڵێ تۆزێک ڕەهەندی فکری لە شیعرەکایە. ڕاستە شیعرێکی غەزەلی خۆشەویستی سۆزداریانەیە. لە یەکەم و دووەمی نامیلکەکانی چاپکردنیا لە بتی شکاو باسی بتەکەی ئەکا. لە کۆتاییا ئەڵێ ئەتشکێنم. چونکە تۆ بتێکی دروستکراوی دەستی خۆمی چۆن ئەتوانی تۆ خۆشی بۆ بێنی بۆ من چۆن ئەتوانی تۆ سۆز و خۆشەویستی بدەی بە بۆ من چونکە تۆ دروستکراوی دەستی خۆمم خۆمی بۆیە ئێمەش ئەتوانین خۆمان شتەکان بۆ خۆمان دروست بکەین بەختەوەر بین ئاسوودە بین گەشبین بین ئاسوودەی و بەختەوەری بۆ چواردەوریش دەستەبەر بکەین یان کەسێکی نزیکبین بین دووربین نەبین ڕەشبین بین بێ ئومێد بین کۆڵ بدەین و زوو بچینە ژێر باری ئەو خەم و ناخۆشی و ناڕەحەتیانەی کە دێنە ڕێگەمان، ئا ئەوەیە ئێمە خۆمان ئەتوانین گۆڕانکاریەکان بکەین، بۆیە ساڵی نوێ لای خۆمانە. یەکێک لەو مەفهومە، لەو تێگانەی کە زۆربەمانی بەسەر هەڵەیا بردووە ئەوەیە کە وا ئەزانین بە دیار ئێستە چەند ڕۆژێکی تر بە دیار ساڵی نوێوە دائەنیشین و چاوەڕوانی چرکەکانی ساڵی نوێین. ئەچێتە ناو ساڵی تازەوە و لە ناو ساڵی تازەیا وا تێئەگەین ئێستا دەرگای ماڵەکانمان بکەینەوە بە لێشاو بەختەوەری دێ خۆشی دێ ئاسوودەیی دێ لە ناو ساڵی نوێیا دێ ئەڵێ فەرموو ئەوە بەخشش و دیاری منە بۆ ئێوە ئەوە ئێمەین ئەبێ دەرگای بەختەوەری بە ڕوویەکا بکەینەوە ئەوە ئێمەین دەرگای بەختەوەری بە بۆ ڕووی خۆشی ساڵی ئەوە نوێ هەر دەکەینەوە. تۆزێک لە بیرکردنەوەیەکی پۆزەتیڤیشە ئەگەر ئاواش بیر بکەیتەوە ئەوەی کە تۆ باسیەکەی پێمان وایە پێ خستنە نێو ساڵی نوێوە کە دەرگامان کردەوە بەختەوەری خۆی ڕۆمانتیەکە ئەوەش بۆ خۆی بیرکردنەوەیەکی ئەرێنی نییە یەعنی باشتر نییە بیرکردنەوەیەکی بە ئەرێنی بیرکەیتەوە وەکو لە زۆر دەرێنی؟ ئەرێنییە بەڵام لەو شوێنەی کە بەختەوەری نەهات ڕەشبینێکی زۆر سەرتاپامان وایە دائەکرێ ڕاستە. ڕاستە خۆ لەوێوە دەست پێ ئەکا ڕاستە. ئەگەر وا ئێمە ئەرێنی و جوان بیر بکەینەوە لە ناو ئەرێنێکانە پێویستی بە هەنگاوە کێشەکە لەوەیە ئێمە بیر ناکەینەوە ئێمە خەیاڵات و داڵغەمان تێکەڵی بە بیرکردنەوە کردووە زۆر جاران لە مەجلیسەکانی ئێمەیا دانیشین قسەکەی دیکارت دێننەوە ئەڵێ منیش وەکو دیکارت بیرەکەمەوە کەواتە من هەم بابە دیکارت ڕائەما بیرێکردەوە ئێمە خەیاڵ پڵاوی ئێمە داڵغە ئێمە لەناو خەیاڵاتێکی وەهمییا دانیشتوین و ناومان لێ ناوە بیرکردنەوەکەی دیکارت، زەوق و ئەندازە و ئێستاتیکا و جوانیەکەی کانتمان لێ ناو ناوە زەوق و ئەستێتیکا جوانیەکەی ئێمە، بیرکردنەوەی فەیلەسوفان یان بیرکردنەوەی ڕابەرە ئاینیەکانی ئێمە یان بیرکردنەوەی ڕابەرە ڕوحیەکانی ئێمە کە ئەوان هەنگاویان ناوە. بۆ نمونە یەکێک لەو کەسانەی کە لە مێژوودا باس دەکرێت گاندی. گاندی بە کەسایەتی ساڵ باس کراوە لە سەردەمی خۆیا، گاندی ئێستاش لە مێژوودا باس دەکرێ. بۆ گاندی تو ڕووبەڕووی ناخۆشی نەبوویەوە؟ ڕووبەڕووی بەربەست نەبوو؟ ڕووبەڕووی ڕێگری نەبوو؟ بۆ ڕووبەڕووی دەربەدەر نەبوو؟ ڕووبەڕووی تانە و تەشەر نەبوو؟ ڕووبەڕووی لێدان نەبوویەوە؟ گاندی کۆری نەدا، مامەڵەی لەگەڵ واقیع کرد، هەوڵی دا، هەنگاوی نا، بیری کردەوە، پرسیاری کرد. بۆیە بوو بەو گاندییە و ئەو گاندییە دەسەبەری بەختەوەری بۆ خۆی و بۆ وڵاتەکەی و بۆ ئێستەش لە مێژوودا هەر کەسێک چاو لە گاندی بکا بەختەوەری دەسەبەرەکا، کۆڵنەدان دەسەبەرەکا، داهاتوویەکی باش دەسەبەرەکا، بەڵام ئەو گاندییە خۆ بە گاڵتە پێی نەگەیشت، ئێمە وا تێنەگەین لە شوێنی خۆمان دابنیشین. بچووکترین شت کاک ئاری بەڕێزت چەند قۆناغی تاڵ و ناخۆشیت بڕیوە تاوەکو بووی بە ئاری و ئێستا تۆ بەرنامە پێشکەشی خەڵکەکەی خەڵک هۆشیارەکەیتەوە و ڕووبەڕووی ناخۆشی نەبوویتەوە بۆ خاتوو لانە جەنابت یانی وەکو ئەو ئافرەتانی تر کۆڵت بدابا و لە ماڵەوە دانیشتبای بۆ ڕووبەڕووی تانە و تەشەر نەبوویتەوە ڕووبەڕووی ناخۆشی نەبوویتەوە بۆ خەڵکی ئێستا ئەم لانەیە ئەبینن وازانن ئەم لانەیە لەسەر پێی خۆیەتی هەر ئەو لانەیەیە کە هیچ قۆناغێکی تاڵی و ناخۆشی و تفت و تاڵی نەبینیوە، کێشەکە لەوێدایە کە تۆ بیر لەو بڕینی قۆناغانە ناکەینەوە، لەبەرئەوە ساڵێکی نوێ جەنابت فەرمووت با ئەرێنی بین بە ڕووێکی خۆشەوە بەرەو ساڵی نوێ بڕۆین، بەڵام لەگەڵ کردنەوەی دەرگای ساڵی نوێ هەنگاو بنێین بەرەو دەستەبەرکردنی زۆر بەختەوەری و باش. هێنانی زۆر باشە کاک بەختەوەری. عەدنان شتێکی تر هەیە ڕەنگە زۆرینەمان بەو شێوازە بیرکەینەوە لە سەرەتای دەستپێکی پڕۆگرامەکەشا لەگەڵ ئاریا کەمێ باسمان لەوە کرد زۆر کەس هەیە ئەڵێ من ساڵە تاکەکانم پێوەیە پێچەوانەی ئەوە ئەڵێ من ساڵە جووتەکانم پێوەیە یەعنی شتێکمان خستۆتە مێشکی خۆمانەوە ئەڵێین ئەو ساڵەی کە بۆ نموونە تاک بێ ڕەنگە ساڵێکی باشتر بێت لە چاو ئەو ساڵانەی کە جووت بێت بۆ شتی من خورافی. ئا کۆمەڵێک شتی خورافی هەیە لە مێشکی خۆمانا دروستمان کردووە ئەمە تا چەند کاریگەرییە بێ لەسەر ئەو کار و چالاکی و پلانانەی کە تۆ لەو ساڵە نوێیە ئەتەوێ ئەنجامی بەی؟ ئەشێ هەندێک ڕووداوی قەدەری و زەمەنی هەن تۆ ناکرێ ئێمە ڕووبەڕوویان ببینەوە. لەناو ساڵە تاکەکانا دوو جار بەختەوەری بۆ ئەو کەسە دەستەبەر بووە، دوو جار بە ئاواتەکانی گەیشتوون، وا ئەزانێ تر هەموو ئەمەیە. ئەوە ئێمەین مامەڵە لەگەڵ گۆڕانکاریەکان ئەکەین. بڕوا بکە مرۆڤ کائینێ زۆر گەورەیە. ئەو گەورەیەی کە فەیلەسوفان، کە توێژەران و کە هەموو پەیامە ئاینییەکان جەخت لە گەورەیی ئینسان ئەکەنەوە، چونکە هەتا ئێمەش کە موسوڵمانین لە ئاینەکەی ئێمەشا جەخت لە گەورەیی ئینسان و لە مرۆڤ ئەکرێتەوە، بۆیە مرۆڤ هەموو شتێک ئەتوانێ بکا و هەموو شتێک ئەتوانێ نەکا، بۆیە لەبەرئەوەی ئەگەر مرۆڤ ئەوەی بێ و لەبەرئەوە بوونەوەر زەمەن سروشت دەسەبەرە بۆ مرۆڤ یانی خراوەتە بەردەستی مرۆڤ مرۆڤ بڕۆ هەنگاوی تیا بنە گۆڕانکاری تیا بکە یانی مرۆڤ لەسەر زەمینا چی نەکرد مرۆڤ لەسەر زەمینا چی نەکرد چ موستەحیلات هەیە چ ئەو شتانەی کە نابێ ببن کردی بە بوون ناچینەوە ناو ئەو سنوورە فکریە فەلسەفیە قووڵەی کە ڕەهەندێکی مێژووی تولانی دوور و درێژی هەیە هەندێ شت هەیە لە قودرەت و دەسەڵاتی سروشتایە خوای گەورەیە ناچینە ناو ئەوە ئەچینە تا ئەو سنوورەی کە مرۆڤ ئەتوانێ یانی با بیر بکەینەوە مرۆڤ چی نەکرد با کەمێک بیر بکەینەوە لەو واقیعانەی کە لە ژیانی خۆمانا ڕووی داوە. بینەرە بەڕێزەکانمان با ئێستا هەندێک پرسیار لە خۆیان بکەن کە مرۆڤ چی نەکردووە کە ئەوەی کە نابێ ببێت یانی بۆ نموونە لە گەیاندنمان بە یەکتر، لە گەیاندنی جیهان بە یەکتر، لە گەیشتن بە هەسارەکانی تر، لە دروست کردنی شتە سروشتیەکان. بچووکترین شت ئیسە کە دروست دەکرێ هەندێک وڵات هەیە پیت و بەرەکەت و فەڕی بردەوە بۆ وڵاتەکەی خۆی بە بارانی دەستکرد. باشە یانی دەستکاری کردنی سروشتیش باشە مرۆڤێک بتوانێت دەستکاری سروشت بکا ئەمانە وەکو ئەو ڕەهەندە زانستیە مادیانی کە با بین و لای ڕەهەندە مەعنەوی و چونکە بەختەوەری و دەستەبەرکردنی ژیان لای یەکتر ڕەهەندێکی مەعنەوی هەیە ڕەهەندێکی مامەڵەی و ڕوحی هەیە و لە ناو ئەو ڕەهەندە مامەڵەی و ڕوحیە هەنگاونانی کرداریشی هەیە لەبەرئەوە مرۆڤ ئەتوانێ هەموو شتێک بکا بۆیە مرۆڤ دوورکەوتنەوە لەو خەیاڵاتانەی کە من ئەمەم پێوە نایە بۆ پێتەوە نایە یعنی بۆ پێتەوە دێت لەبەرئەوە ئەوە خۆمانین ئەتوانین ئەوە دروست بکەین لەناو هەناو و کرۆکی ئەمانەیە با شتێکی تر هەڵێنجێنین تۆ ناکرێ لە ساڵێکا هەموو ساڵەکەت بەختەوەری بێ ئێ خۆ ناخۆشیش دێتە ڕێگەت ئێ تۆ لە ناو ناخۆشیا خۆشی دروست بکە لە ناو بەربەست و کێشەیا خۆت بدۆزەرەوە لە ناو ناڕەحەتێکانا ئاسوودەیی بەدەست بهێنە لە ناو ناخۆشیا خۆشی هەڵێنجێنێ ئەی ئیشی ئێمە چیە ئیشی مرۆڤ چیە لەبەرئەوە ئەگەر هەموو ئەمانەمان کۆڵ کۆڵمان دا لە بەرامبەر ئەمانە چوینە ژێر باری ئەمانە مرۆڤ بوون لە خۆمان ئەسەنینەوە چونکە ئەوە مادە و چواردەورمان ئەتوانی چۆن تۆ بڕیارەکانی خۆتی لەسەر جێبەجێکەی ئەکەوێتە ژێر شەپۆلی مێژوو شەپۆلی زەمەن چۆن ئەیبا لەگەڵ خۆیا بۆ نمونە ئێستا ئەم مادانە ئێمە ئەتوانین چۆن ئێمە ڕێکمان خستووە دروستکراوی دەستی مرۆڤن یان کەوتە دەستی سروشت با ئەتوانێ بە کەیفی خۆی ئاڕاستەی بکا ئاو ئەتوانێ بە کەیفی خۆی ئاڕاستەی بکا ئێمە بینەوە بە مادە ئێوەی عەقڵ و مەنتق و ژیریە لای مرۆڤ هۆشیاریە لای مرۆڤ هزر و بیرە لای مرۆڤ ئەوەیە جارێکی تر ئەوانەی سروشت ڕووداوەکانی سروشت بهێنێتەوە ژێر ڕکێفی خۆی ئا ئەوە ئێمەین ئەتوانین بەختەوەری بخەینەوە ژێر ڕکێفی خۆمان یەک شەقێک لە ناخۆشی و ناڕەحەتی و ڕەشبینی هەڵدەین، ئەوە ئێمەین ئەتوانین ئاسوودەیی بخەینەوە ژێر ڕکێفی خۆمان، بیهێنینەوە بۆ ناو هەناو و دڵ و دەروونی خۆمان. دەستت خۆش بێت کاک عەدنان زۆر جوانت ڕوون کردەوە بەڵام ئەم قسانەی کە کردمان زۆر جار ئاڕاستەی تاکێک دەکرێت کە پێڵن تاکی ڕۆژهەڵاتی ناوەڕاست یان ئەو تاکی وڵاتانی کە پێیان دەوترێت وڵاتانی جیهانی سێیەم بۆچی ئەگەر لە ڕۆژئاواییەک بپرسی بڵێی تۆ بۆ ساڵی ئایندە چیت هەیە سەیرەکەی دنیایە پلانت بۆ خاتە سەر قەڵە وەرەقە پلانی داناوە یانی ئێستا ئەمان کە لە ئەوروپا باسی کریسمس و جەژنی سەری ساڵ و نزیک بونەوە لە ساڵی نوێ ئەکەن و ئەو شەوە هەموو ئاهەنگ و خۆشی خانە خەنە ئەم لە 25 مانگ تا یەکی مانگ با بڵێین یەکی مانگ بە گشتی پێی بڵێ دووی مانگ ئەڵێ دوو مانگ ئەچمەوە سەر کارەکەم کێشەی نییە یانی ئەو ئەو چونکە بە پێی پلانێک ژیانی خۆی بەڕێکا بۆچی ئەم بیرکردنەوانە یان ئەم با ناوی نەنێم تۆمەت ئەم جۆرە بیرکردنەوە نا نەرێنیانە زیاتر ئاڕاستەی تاکی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکرێت کاریگەریەکەی چیە یانی تاکی پەیوەندی بە ڕۆژ چیەوە ئێمە تا پلانمان نییە هیچ بە پلان ناڕۆین بە ڕێگاوە. ئەگەر وا وەڵام بەینەوە تاکی ڕۆژهەڵاتی لە وڵاتە پێشکەوتووەکان زۆر داهێنانی کردووە. ڕاستە. لە وڵاتە پێشکەوتووەکان بۆمان باس ئەکەن لە هەموو بوارەکانە تاکی ڕۆژهەڵاتی داهێنانی کردووە. بۆ پەرەی بە بوار داوە، بواری زانستی، بواری مەعریفی، بواری هۆشیاری، بواری ڕۆشنبیری. باشە ئەم تاکە بۆ لە ڕۆژهەڵات، هەر تاکێکی ڕۆژهەڵاتە لە ژینگەی ڕۆژهەڵات، و لە کلتوری ڕۆژهەڵات و لە سەقافە و مەعریفەی ڕۆژهەڵات و لە پەروەردەی خێزانەکانی ڕۆژهەڵات بۆ ئەم تاکە چۆیە ئەو ڕۆژئاوا ئەم هەموو داهێنانەی کرد ئەی بۆ لە سیستەم و ژیان و ژینگە و وڵاتەکەی خۆیا نەیتوانی ئەمە بکا ئەتوانین بڵێین لە ڕۆژئاوا سیستەم زیاتر کاری خۆیەکا لە ڕۆژهەڵات سیستەمەکە زیاتر سیستەمێکی مەعنەویە سیستەمێکی کۆمەڵایەتیە سیستەمێکی خیتابی و گوتارییە، لەوێ سیستەمێکی ڕێککاری و ڕێکسازییە، سیستەمەکە تۆ پەیوەست دەکاتەوە بە خۆی، بەڵام لە ڕۆژهەڵات سیستەمە کۆمەڵایەتییەکەی نەیتوانیوە ئێمە پەیوەست کاتەوە بە خۆی، چونکە مەجالی. بەو تەعبیرە کوردەواریە کلاواتی تیایە بۆیە لەوێ سیستەمەکە ئێستا ئێمەش سەفەری دەرەوەی وڵات بکەین و بچینە وڵاتانی ڕۆژئاوا لەوێ سیستەمەکە پەیوەستمانەکاتەوە بە خۆی کاتێک پەیوەست نابی بە سیستەم فڕێتەداتە دەرەوە لە چوارچێوەی داوی لای ئێمە سیستەمەکە زۆر دەستکاری کراوە ئەمە وەکو سیستەمە کۆمەڵایەتیەکە وەکو سیستەمی بەڕێوەبردن سیستەمی بەڕێوەبردنیش دەستی زۆر تێخراوە کە سیستەمی بەڕێوەبردنیش دەستی زۆر تێخرا ئەو کاتە فەرق و جیاوازیەکە زۆر دروست ئەکا لەبەرئەوە سیستەمەکە کەسێک ئەگرێتە خۆی لێرە کەسێکی تر ناگرێتە خۆی ئەوەی کە گرتوێتی خۆی پاڵپشتی هەیە. یەعنی ئەکرێ بڵێین ئەو وڵاتانەی کە سیستەم تیایا باڵادەستە تاکەکەی کەمتر ئەو بیرکردنەوە نەرێنانەیان دەبێت چونکە مەشغوڵ ئەبن بە پلان و ئامانج و بەدیهێنانی ئەو کارەی کە ئەبێت پێوەی سەرقاڵ بێ. ئەگەر هەی ئەگەر نەیبێ سیستەمەکە دەرێدا دەرێکا فڕێدا لێرە بۆ نمونە سیستەمی لای ئێمە هەندێک جار سیستەمی گەندەڵی کەسی گەندەڵی ئەوێ یانی ئیسە لەو شوێنەی کە سیستەمەکە گەندەڵە تۆ بڕۆ کەسێکی زۆر پاک و چاکساز بخە ئەو شوێنە سیستەمەکە فڕێداتە دەرەوە پاکەکە فڕێداتە دەرەوە لەوێ سیستەمەکە هەمووی گرتووەتە خۆی کەسە گەندەڵەکان فڕێ ئەدا مشەخۆرەکان گڕێ گرێ فڕێ ئەداتە دەرەوەی سیستەمەکە بەڵام لای ئێمە بە پێچەوانەوە سیستەمەکە موگناتیسەکە کە ڕایەکێشێ ئەوە لە خۆی ئەگرێ بەڵام لەوێ ئیحترامی کات ناگری دواکەوی لەوێ هەوڵ نادەی دوا ئەکەوی لەوێ هەنگاو نانی مامەڵەت لەگەڵ کات و لەگەڵ دەسەبەرکردنی بژێوی ژیان دوا ئەکەوی سیستەم فڕێتەدا ژیانێکی ناخۆش ئەژیت بەڵام ئەلێرە ئەگەر بەڵگەشمان زۆرە لەوەی سە بینەرە بەڕێزەکانیش ئەگەر پرسیارەکەمان تۆزێک بەوە جواب دەینەوە لەوە زۆر سادەتری ئەکەینەوە بۆیە مامەڵە کردن لەگەڵ سیستەم گرتنە خۆیە بۆ یەکێک لە کتێبەکانمان ئێمە چونکە ئەوەی کە لە وڵاتی کوردەواری ئێمەیە دەوڵەمەنین و شانازی پێوە بکەین ئەتوانین بڵێین لە ڕابردووە ئەدەب و شاعیرەکانمانن چونکە مێژوەکەی ئێمە ئەوەیە کاتێک ئەحمەد موختار بەگی جاف چیرۆکی مەسەلەی ویژدان ئەنووسێ ڕێک ئەڵێی بۆ ئەم بەرنامەی ئێمە نووسیوێتی. مەسەلەی ویژدانی ئەحمەد موختار بەگی جاف ناچی لە ناو ئەو سەقفە زەمەنە مێژوویەوە بۆ نموونە چیرۆکی کوردی لە کوێوە دەستی پێ کرد و چۆن هات و چۆن چیرۆکی هونەری و مەسەلەکەی ئەحمەد موختار بەگی جاف چۆن بوو بەڵام ئەو چیرۆکە پیاوێکی زۆر پاکە کارەکتەرەکە ئەمەیە. پیاوێکی زۆر پاک ئەیەوێ چاکسازی بکا سەرنجی داوە سەیر چواردەورەکەی ئەکا چواردەور هەموو گەندەڵن هەموو خراپەکاری ئەکەن بۆیە هەرکەسێک کەچتە ئەو شوێنە توشی ئەو خراپەکاریانە ئەبێتەوە ئەم پیاوە پاکە ئەیەوێ چاکسازی ئەوە بکا کاتێک ئەم پیاوە پاکە ئەمیش سوڵتە ئەگرێتە دەست ئەبێتە بڕیار بەدەست ئەمیش فێرەبێ ئەمیش ئەبێتە مشەخۆر گەندەڵی ئەکا واستە ئەکا بەرتیل ئەکا فێرەبێ یانی سەیرەکەی سیستەمەکە قوتی دا لەگەڵ خۆیا ئەم پیاوە پاکە نەیتوانی بەڵام لە ئەوروپا دوای ئەو قۆناغ بڕی گەلە بڕینە ئەوان ئێستا سیستەم گرتویانەتێ خۆی لای ئێمە ئەو سیستەمە ئاوای لێکردوین ئێمە سیستەمێکی ترمان هەیە کە سیستەمێکی زۆر جوانە بەس بەداخەوە ئێمە پراوی ناکەین ئێمە پرۆڤی لەسەر ناکەین ئێمە مومارەسەی ناکەین سیستەمە کۆمەڵایەتیە جوانەکەمان یعنی گەورە و بچوکی یعنی ڕێز یعنی ئاراستەکردن بڕوایتان هەبێ یعنی سەوەی ئەو ئەو هەموو ئاراستەکردنەی کە لە پەندی کوردیا هەیە تەوەقوع ئەکەم هەموو ئینجیل و تەوراتی ئەوروپا کە پێوەی پابەندن لە ئینجیل و تەوراتی ئەوروپا کە باسەکەن باسی پەیامی مەسیح و باسی ئەوانەکەم پەیامی مەسیح و خۆشەویستی و بەختەوەری و یەکتر قبوڵ کردن و یەکتر جوانتر کردن و شت لە یەکتر قبوڵ کردن بڕوایتە بێ جوزئێ پەندی کوردی ئێمەی تیا نیە یانی وەرە بزان لە پەندە کوردیەکانی ئێمەیا چی نیە لە پەندە کوردیەکانی ئێمەیا هەموو شتێکمان هەیە بۆ هەموو شوێنێک ئێمە بەڵگەیەکمان هەیە بەڵام ئێمە ئیشی پێ ناکەین کێشەکەمان لەوێدایە ئەوان یەک قسەیەکی مەقولەیەک گوتەیەکی حەزرەتی مەسیحیان هێناوە نازانم ئەوەی زۆر باوە لە ناو ئێمەیا ئەڵێن ئەگەر کەسێک لێبوردە و بەخشندە بە ئەگەر کەسێک زلەیەکی لێدای بڵێ ئەوە لایەکی تریش ئەمە یەکتر قبوڵ کردنە ئەمە لێبوردنەیە و ئەمە بەخشندەییە بزانە لای ئێمە چەند پەندی کوردیمان هەیە بۆ یەکتر قبوڵ کردن و خۆشویستن و بەختەوەری و ئینتیما و نیشتیمان و خێزانداری بەڵام ئێمە ئیشی پێ ناکەین کاری پێ ناکەین. باشە کاک عەدنان ئەگەر کەسێک ساڵی 2022 ی بەبێ پلان بەبێ ئامانج و خەونێک بەڕێ کردبێ چ جیاوازییەکی هەیە لەگەڵ کەسێکا کە خەون و ئامانج و پلانی داناوە بۆ ساڵەکەی خۆی، ئەو کەسانەش بۆ نموونە چۆن کارێکی لەو شێوازە بکەن کە بە پلانەوە هەنگاو بنێنە نێو ساڵی نوێوە بۆ ئەوەی ئەم ساڵە نوێیان جیاوازتر بێت لە چاو ساڵی ڕابردووە، ئەگەر ساڵی ڕابردوو بۆ ئەوان ساڵێکی باش نەبووە بۆ نموونە ساڵێک بووە ئەو ئاواتە و ئامانجەی کە هەیانبووە نەیانتوانیوە بیهێننە دی. ئەمە ئەگەر ئاوات و ئامانجیان نەبووبێ. جا جیاوازیەکیشم بۆ بکە لە چاو ئەو کەسانەی کە بۆ نمونە یەکێک خەون و خولیا و ئامانجێکی هەبێ لەگەڵ کەسێک کە نەیبووبێ و ساڵەکەی بەڕێ کردبێ. چەند جار گوێمان لێ بووە هەر لە ناو تاکەکانی خۆمانا فڵانە کەس هەموو شتێکی بۆ دەسەبەرە بێ ڕاست. خوا پێی داوە شانسی هەیە زۆر جار شانسی هەیە بەختی هەیە باشە ڕۆژێک بیر ناکەینەوە هەر بەختە یان پلانیشە ڕۆژێک بیر ناکەینەوە ئایا ئەوە زرنگ و وریایە ئەزانێ چۆن مامەڵە لەگەڵ ڕۆژگار بکات چۆن هەنگاو بنێ یان هەر شانس و بەختە جارێک پرسیار ناکەین ئەم کەسە بۆ دوای ئەو هەموو ناخۆشیە بە ئاواتەکانی گەیشت کاکە من وەک ئەو نابم ئەو کەسەی کە کۆڵی داوە ئەو کەسەی کە وازی هێناوە ئەو کەسەی کە هیچ هەنگاوێک نانە ئەو ئەو کەسە پەراوێزخراوانەن و ئەو کەسە ڕەشبینانەن و ئەو کەسە نەرێنیانەن کە پلان و بەرنامەیان نییە کەسەکە برا هەولێریەکانمان من ڕێز و خۆشەویستیم بۆیان هەیە زۆر جاران قسەیەکەیە بۆ شوێنەکە ئەخوا و ئەگونجێ ئەگەرنا من بە خۆشەویستیەوە باسی برا هەولێرەکانمان ئەکەم ئەڵێ ڕۆژێک لە برایەکی هەولێرێ پرسن وشەیەکتان هەیە لە هندی ئەکا بەس بیرم چوو ئەڵێ کێهان ئەلوتی ئەوە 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 یانی کێهان. ئێمەش ئێستا ئەتوانین هەر بڕۆینە ناو کۆمەڵگەی خۆمانە نەموزجێک وەرگرین ئا ئا ئاوا یەکسەر دەستنیشانی کەین ئەو کەسانەی کە گەشبینن مامەڵەیان خۆشە زۆر جاران حەزم بە ڕەفاقەتی فڵانە کەسە حەزم بە هاوڕێتی فڵانە کەسە حەزم بە مامەڵەی فڵانە خێزانە حەزم بە مامەڵەی فڵانە گەڕەک فڵانە شار فڵانە شوێن بۆ ئاخر کەسەکانی وهۆشیارترن پلاندانەرترن، زرنگترن، مامەڵە لەگەڵ ڕۆژگارەکەن، هەنگاوەکان جوان ئەبڕن، ئێ بۆیە تۆ لەگەڵ پێی ئاسودەیت، چونکە هیچ کەس لە پلان پەشیمان نابێتەوە، چونکە هیچ کەس لە دانانی پلان و بەرنامەڕێژی و هەنگاونان و گەشبینی و ئەرێنی و بەختەوەری و ئاسودەیی ناخۆش و ناڕەحەت نابێ، بۆیە مامەڵەی ئەوانەمان پێ خۆشە، ئەی بۆ هەندێک کەس هەن حەزمان بە مامەڵەیان نییە، بە گفتوگۆیان، بە قسەکردنیان، بە تێکەڵبوونیان، ئێ ئەوانە گەش ڕەشبینن، نەرێنین، پلانیان نییە، ئامانجیان نییە، کات زۆر بە فیڕۆ ئەدەن و زۆر جاران من ئەمانەم هێناتە ناو ژیانی واقعی کۆمەڵایەتی خۆمەوە، زۆر جارێک چووم بۆ کڕینی نان و سەموون لەوێ وتی مامۆستا پەلەت نیە وتم نا هیچ پەلەم نیە بە ئیسراحەتی خۆت وتی وەڵای پێم سەیرە مامۆستا بۆ ئەڵێی وتم کاکە یانی مەبەستم گەیاندن لە گەیاندنی پەیامە بەس بە دیوێکی ترا دەری ئەبڕم وتم ئێمە زۆر سەیرین یانی کۆم میللەتێکی زۆر سەیرین دوو سەعات دانیشین دۆمینە ئەکەین دوایی ئەچین خەریکە ئەگاتە حاڵەتی کوشتن و کێشە و ئارێشە بۆ یەکترە نینەوە نە پەلەمانە سێ سەعات دانیشتوین بە گفتوگۆ و بە قسەی خراپەوە کاتەکانمان کوشتووە ئەچینە نۆبەت و سەرێکی نەخۆشخانەوە خەریکە یەکێنە کێشە و هەراوبەزم کاکە تۆ بۆ نای بەدەنگمانەوە کات زۆر بە فیڕۆ دین کاتەکانمان بە پلان نیە بە بەرنامە ڕێژی نیە بۆیە ئەتوانین وەکو ئەو نمونەی کە باسم کرد مامەڵە لەگەڵ ئەو کەسانەیا بکەین کە گەشبینن ئەرێنین کە پلانیان هەیە کە ئامانجدارن کە ئەزانن چی ئەکەن بۆیە گفتوگۆیان، مامەڵەیان، قسەکردنیان، هەنگاونان لەگەڵیان خۆشە، بۆیە کەسەکانی تر ناخۆشە. ئیتر لە کۆتای ئەوان ناوی لێنێن چی؟ شەنس و بەخت و خوا پێی داوە و خوا پێی نەداوە و من ئاوام و ئەوانە. ئەشێ بەخت بەشێک لەمانەی تیا بێ، ئەشێ بەشێک لە هاوکاری ئەملا و ئەولای تیا بێ، بەڵام ناشێ هەمووشی ئەوانە بن، هەر بۆیە بە پەیوەندی هیوام بەوە هەبێ. مامەڵەمان لەگەڵ ئاسوودەی و بەختەوەری و پلان و ئامانجدا بە بێت. هیواین. دەستەکانت دەستت خۆش مامۆستا خۆش بێ. عەدنان ساڵحی توێژەری کۆمەڵایەتی زۆر زۆر سوپاس بۆ وتەکانت. دەستت خۆش بێ سوپاس بۆ کاک عەدنان. بەڕێزتان. دەستەکانت بۆ سوپاس خۆش. ماندووبوونی ئێوە. ماندوومان کردی.